بەخۆ لەوانەیە ڕۆژی دە دوانزە هەشت نۆ دە یان سێ ئەگە بچێتە ئەگە بچێتە سیانزە. گوزەرانێ چۆنە؟ وەڵایی ئێستا ئەوێ ڕاستی بێم مەعاشەکەم باش بەش ناکا بۆیە پەلاماری ئەمەم ماوە. ئەمە ڕۆژی چەندە دەست دەکەوێ؟ بەخۆ لەوانەیە ڕۆژی دە دوانزە هەشت نۆ دە یان سێ ئەگە بچێتە ئەگە بچێتە سیانزە یان دێ یان دوانزەیە یان یانزەیە یان هەشتە یان نۆیە ئەوەنگەیە ناچێتە 20 و 30 پیاو دوو نەکە و شەش نەکە. نا دوور لە تۆ ئە. بەیانە سەعات چەنی بۆ ئیش؟ وەڵا بەیانە سەعات حەوت یەم. حەوت یەیت. ئەم ئەم کارتۆنە ئەم قەبان یان لەم دوکانە دایانم یان یەخەمە ئەو دیو ئەو کە ئەو دیوارەوە بە کەناسەکانم وتۆ کاکە پڕێ مێن من ئیشم بەوە ئەڕوا. ڕاستە. چی بەسەر چاو دوو سێ هەفتەیە دەستی تێوە نان وا لەو ئەو دیوارەوە دایەنێ. باشە ژیان بە 10,000 و ئەمانە بەڕێوەچێ؟ قوربان ئەبێ قەناعەتی بێ ئەبێ شکر و سابیر بی پێژیم تەواو سێ کچم نۆ یا ڕەبی تۆ بە دوو کچم لامەوە لەگەڵ دایکەکەیانە کوڕێکشم ڕۆژی 5 هەزارمانەیەتێ کوڕێکم.